ئەمڕۆ کۆبوونەوەی دەوری پەیوەندییە سیاسییەکانی لایەنە کوردستانیەکانی کەرکوک لە بارەگای مەڵبەندی شەشی کەرکوک یەکگرتووی ئیسلامی کوردستان بەڕێوەچوو. کۆبوونەوە بە کۆی دەنگ کۆدەنگ بوون لەسەر ئەم خاڵانەی لای خوارەوە، یەک. سەرجەم لایەنە کوردستانیەکانی کەرکوک بە توندی ئیدانەی ئەو هێرشانە دەکەینەوە کە لەلایەن وڵاتی تورکیاوە بۆ سەر ڕۆژاوای کوردستان کراوە و دەکرێت و پشتیوانی لە خەڵکی ڕۆژاوا دەکەین و داواکارین نەتەوەیەکگرتووەکان بە ئەرکی خۆی هەڵسێت لە بەرامبەر هەر پێشێلکارییەک. دوو. پشتیوانی لە مافە ڕەواکانی خەڵکی عێراق بە گشتی دەکەین و جەخت دەکەینەوە لە پێکەوە ژیان لە نێو پێکهاتەکاندا. سێ. داواکارین بەرپرسی یەکەمی حزبە کوردستانیەکانی کەرکوک لە نزیکترین کاتدا کۆبوونەوەیەک ڕێکبخەن بۆ هەر ئەگەر و پێشهاتێک کە لە ناوچەکە دێتە ئاراوە. چوار. داوا دەکەین حکوومەتی ناوەندی هەرچی زووە دیاردەی عەسکەرتاریەت لە کەرکوک کۆتایی پێ بهێنێت و مەلەفی ئەمنی شارەکە ڕادەستی پۆلیسی شارەکە بکا.